بیستێ دوێنێ بەخەی کەتەر وەکوو بەور حەوت چەقۆی دا لە کەمەری سالەی تەور؟ عەرزمان نەبوو، مەرزمان نەبوو، کێڵگەی نەوت و گازمان نەبوو، ڕێگەی بانگەوازمان نەبوو. دوو گەڕەکی بچکۆلە بووین لە شارێکا. ڕکابەری و شەڕە بەرد و سەرشکان بوو، قۆچەقانی چەکی دەست و تەور و چەقۆ ناوبانگمان بوو. بە بێ هۆکار، لاوەکانی ئەم گەڕەکە ئەوی تری ئەدا لە دار. بۆ بەیانی هەواڵ هاوار لە ناو بازاڕە کەوتە زار. بیستێ دوێنێ بەخەی کەتەر وەکوو بەور حەوت چەقۆی دا لە کەمەری سالەی تەور. خۆ ئوو دەمە نە مەرزمان بوو نە عەرزمان بوو. نە میدیا و بانگەوازمان بوو نە کێڵگەی نەوت و گازمان بوو. ساڵان ڕۆشت و بۆ نەهاتی دوو گەڕەک بوو بە چەند شارێک. قۆچەقانی بوو بە درۆن، سنووری وڵات بوو بە زۆن. دەماودەم باوی نەماوە ئێستە مۆدێلی میدیایە. هەر گەڕەکێ چواری تیایە ئەڵێی بایە هەواڵ ئەوەندە خێرایە. هێشتا نەتکردووە باس دەکا گرنگ نییە کێ ڕاست دەکا. ئەنجام تۆوی دووبەرەکی بچێنێ گرنگ کوشتن ڕق و کینە بەربێنێ. خاک بەسەرمان ئەمێستاکە عەرزمان هەیە مەرزمان هەیە کێڵگەی نەوت و گازمان هەیە سەد ڕێی بانگەوازمان هەیە ناحەسێتەوە تا دارە دەست بێ ئەم گەلە نابێتە هیچ لە یەک بێ دەربەست بێ ئەم گەلە وەختێ شادی و ئامانج دەبینێ گەلی کورد دوو دێڕی ناو یەک هەڵبەست بێ ئەم گەلە.